قایەر تۆ بۆ لە من کتا. ڕۆڵە تۆ بڕۆ دەرەوە لە ئیستیعلاماتەکە دانیشە هەرچ کەسێ هات بڵێ میوانی هەیە. بەسەرچاو. باشە. کاک قایەر هیچ ناخۆی بۆ وێرم؟ نا نا ناخۆم. ئەزانی چی تۆ ئەمڕۆ زەرەری دنیا لە من نا هی مادیش و مەعنەویش. یەعنی چۆن؟ مەعنەویەکە ئەوەیە لەبەر چاوی ئەو عەشاماتە من شکان مادیەکەش ئەوەیە زەرەری یەک ملیۆن دۆلارێ لە من نا ئەزانی ملیۆنێ دۆلار چەنە؟ جا بۆ من بە عێراقی ئەزانم ببژێرم نەخوازەڵە بە دۆلار نەوەڵڵا نازانم. قاهر گیان یەک ملیۆن تێمێ و خوا حافیزێ بێ. یانی دەرمەکەیت ئاوا یادەوەری و بۆ ئەگێڕمەوە منم زانی باوەشم پیاکەی ماچمەکەی ئێستا یادەوەرەکان ئەگۆڕیتەوە بە ملیۆنێ دۆلار. قاهر گیان واز لە یادەوەری بێنە ئا ئەوە جلە لەبەر تاڵی عەلە شیشی 2 ملیۆن تێمێ و بڕۆ خوا حافیزێ بێ. حەیف حەیف گوێم لە چیە بێت یادەوەری ئاخر کەی مەزەنە کراوە بە 2 ملیۆن ئەی هاوار. کاکە 3 ملیۆن تێمێ و خوا حافیزێ بێ. باشە من ئاگام لە خۆمە یعنی یادەوەرەکانە بە 3 ملیۆن ئەسڕیتەوانێ ها؟ نازانم ئەمە چییە بیستم من ئەرێ تۆ بەشەری؟ ئاخر نەمبینیوە زەلام یادەوەری خۆی بفرۆشێ بە پارە شتی وا چۆنە بێ خوایە نازانم خەریکە تێگەچم ئەرێ تۆ ئینسانی تۆ بەشەری یادەوەری کەی فرۆشراوە نازانم من من شتیان لە تۆ نەبینیوە حەیف حەیف من ڕەفیقی تۆم حەیف تۆم ناسی لەم دەقیقەیەوە نامناسیت لەم دەقیقەیەوە نەڵێی ڕەفیقەکەم هەبوو نەڵێی ها 3 ملیۆن یادەوەری ئاخ خەریکە شێت دەبم یادەوەری ها یادەوەری یادەوەری فرۆشراوە 3 ملیۆن. حەیف ئەو پیاوە جوانەم شکان وام زانی بۆ پارە هاتووە بەڵام کەچی هاتبوو بۆ لام یادەوەری مناڵیم بۆ بگێڕێتەوە عوسە بە خۆتا بچۆرەوە پارە هەموو شتێ نییە. ژنەکە هاتمەوە. هاتیتەوە قایەر؟ وەزعت چۆنە؟ هیچ باش نیم ئازارم زۆرە. وۆی وۆی وۆی. قسە گێژم بینی. بەخوا یادەوەری وام بۆ گێڕاوەتەوە لەسەر گازی پشت پێکەنی. کوڕە یادەوەری چی تۆ پارەو هێنا؟ پارەی چی نەوەڵا داوای پارەی چۆن لێکەم من. ئەی بوو تا وایە وەزعی ژنەکەم. وەڵا وتی وەرە با 3 ملیۆنە بەمە وتم وەری ناگرم. چی؟ وتی 3 ملیۆنە دەیمێ بڕۆ ڕاکە بڕۆ بێنە بڕۆ. ئێستا بۆ کوێ بڕۆم من؟ وەی ئازارم زۆرە دە باشە بڕۆ تەکسیە بێنە. ئەرێ ژنەکە من ئەڵێم دینارێکم پێنە تەکسی بە چی بێنم؟ مناڵەکە ئەمرێ دە باشە حەمدی مامان بانکە. ئەرێ ژنەکە تۆ کوردی ئەزانی حەمدی مامان بانکەم ئەی پارەی ناوێ من لە کوێم بوو؟ لە عوسمان پارەکە بێنە کە یاویتە تێ ئێستا نازانم من چی بکەم؟ بڕۆ لە عوسمان پارە بێنە دە بڕۆ. ئاخ عوسە گێژ. دە بڕۆ کوڕە تۆ گێژی.